برا ڕۆ دیسان مرور. بەخوا باشە خۆی نەبەستووە. ئەو سەیارە قایشی نیە خۆت بەسیتەوە کاکە. کاکی ملازم یەک دەقە با ساقە و نەینووسی. خزمەتکارتم. بۆ قایشەکەو نەبەستووە. بچوکی تاکەم تو زاتی خوا وەسڵەکە نانوسی خەجاڵەت. ئیجازەکەتم پێ بدە. مەینوسە کاکیم لازم مەینوسە ئەها تو زاتی خوا ئەتو گیانی دایکە تو گیانی باپیرم مەینوسە. سوێنم مەدە کاکە. بەس ئەقەو مەزانی چی کێشەیەکم بۆ دروست بوە ئەدە تۆ یەک دەقە بوەسە من دایە گەورەم کۆچی دوایی کردو وی. تۆ دایە گەورەت مردووە جلی ئاوا سوور لەبەر ئەکەی؟ بەڵێ ئەدە تۆ بۆسە ماڵەوە بێ هەر حەزەکەی بینوسی ئەزانی چۆن ئێمە کە دایە گەورەمان ئەمرێ سوور لەبارەکەین کە دوورتر بێ ئەوە کاڵیەکەینە تۆزێ. ئەک خەجاڵەت بی. خەجاڵەتم گاڵتەم کرد مەینوس دایکم کۆچی دوایی کرد و چونکە دایە گەورەم دایکایەتی بۆ کردوم من دایکم و دایە گەورەم تێکەڵ ئەکەم. بۆ 30هەزار وا خۆت سوک کردووە؟ بەڵێ ئەدە تۆ بۆسە مەینوس یەک دەقە بوەستە با کەس گوێی لێ نەبێ ناچارم ئیتر ڕاستیەکەو پێ بڵێم من پێ بڵێم ڕاستیەکەی چییە؟ بیڵێم ناترسی من پورزای بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی ئەم شارە بەخوا بەڕاستمە ئەها دوێنێ شەو بەڕێوەبەری پۆلیس مقابەلەیەکی هەبوو لە پشتۆ کەسێ وەسا بوو ئاوایە کرد ئەوە من بووم ئاسچیان من پاسەوانی تایبەتی ئەوم خەڵک لێم ئەترسێ حساب ئەوە بۆ من جیاوازی نییە. دەتخوا بۆ سەعات و گیانی کچەکەو مەینوس. من ڕاستەکەی پێ بڵێم ئەچ کارم ڕیاضی من ملازمم لە بەشی پۆلیسی شاراوە ڕاستەکەی من پلەدارم بەستم زانمی شکارەکانە چۆن بەڕێوە بەی بزانم گەندەڵیەکە یا ناکێ بە ڕاست دەنگ و باسی دە تۆ بۆسە مەینوسە ماڵاوا بێ سەر پەنجەی بۆ بەی جاریا قسەم ماوە بە ساقی سمێڵە بم ئەڵێم شتێکە پێ بڵێم من ڕاست بڵێ بیڵێ بڵێ بزانم بەسە بێ بەڵێن بەی لای کەس باسی نەکەم باشە بیڵێ. من دووگیانم سکم هەیە سکەکە شەش مانگ ئەها تۆ دەستی لێیە جار جار شەقەوەشێ کاکی ملازم ملازم گیان دە تۆ مەینوس ئەڵێم مەگەر پیاوێ دووگیان بێ سکی هەبێ ئەبێ وەسلی بۆ بکەی خۆ تاوان نییە ئەک خەجاڵەت بی پیاو دە تۆ ملازم گیان دە تۆ سەیرێکی دەموچاوم کە تخوا من لە بەشار ئەچم نەوەڵا بەشار نیم ئازیز گیان مەیمونم من نزیکەی هەفتەیەکە لە حەدیقەی حەیوانات هێناومیانەتە دەرەوە وەکو مەیمون مۆزیان بۆ هەڵەدام قەپم پیا دە تۆ بۆسە مەینوسە ماڵاوی ئاخر مەیمون قەت غەرامە کراوە.